دانەوەی ژمارەیەک لە پەرلەمانتارانی کوردستان و کادرانی یەکێتی نیشتیمانی کوردستانی لێدەکەوێتەوە. لە یادداشتێکیشدا ئەو پەرلەمانتار و کادرانی یەکێتی نیشتیمانی کوردستان داوا لە سەرکردایەتیەکەیان دەکەن چیتر نەرمی بەرامبەر بە دۆزی کەرکووک نەنوێنێت و ئەو لایەنانەش لەو جۆرە هێرشانە ئاگادار بکاتەوە. هەروەک ڕۆژنامەنووسان و لایەنگرانی یەکێتیش لە شارەکە داوا لە سەرکردایەتی یەکێتی دەکەن ئەو هەڵوێستە بەهەند وەربگرێت. دوای ئەوەی لە ماوەی ڕابردوودا ژمارەیەک لە دەستگاکانی ڕاگەیاندن هێرشیشی چاوشەکاری ڕاگەیاندنیان کردە سەر دکتۆر نەجمەدین کەریم و ئیدارەی شارەکە، لە بەرامبەردا ژمارەیەک لە ئەندامانی پەرلەمانی کوردستان و کادیرانی یەکێتی نیشتیمانی کوردستان یادداشتێکیان بەرز کردەوە بۆ سەرکردایەتی یەکێتی و داوایان کرد چیتر نەرمی بەرامبەر بە دۆزی کەرکووک نەنوێن و ئەو لایەنانە ئاگادار بکەنەوە لەو جۆرە هێرشانە. لای خۆیانەوە ڕۆژنامەنووسان و لایەنگرانی یەکێتی لە شارەکە داوا لە سەرکردایەتی دەکەن ئەو هەڵوێستە بەهەند وەربگیرێت. زۆر پێویستە مەکتەبی سیاسی و سەرکردایەتی یەکێتی بە باشی دراسای ئەو ڕێیە بکا کە ئەو 55 کادری یەکێتی ئەو یادداشتان بەرز کردووە بە تەشید ئەو یادداشتە ئەو ڕێیە ڕێی تەواوی قاعدەی جەماوەری یەکێتی و کادری وەسەکانی یەکێتی لەبەر ئەوە زەرورە یەکێتی بە باشی دراسای بکا هەڵوێستەی لەسەر بکا بۆ ئەوەی بە نەتیجە بڕیارێکی مەرکەزی سیاسەتێکی مەرکەزی بۆ چوونێکی مەرکەزی یەکێتی هەبێت سەبارەت بە کۆی ڕووداوەکانی منتیقە و سەبارەت بە ڕێککەوتنی ستراتیژی و سەبارەت بە هاوچێشەکان کە ئەم منتیقە ئێمەی گشتۆتەوە لە بەرەوەی ئێمە پێویستمان بە سیاسەتی ڕوونە بۆی بە جەماوەری خۆمان بە خەڵکی خۆمان بڵێن ئەمە سیاسەتی ڕوونی یەکێتی. دەنگی خۆم دەخەمە پاڵ دەنگی ئەو 55 پەرلەمانتاری کەوا داوای لە مەکتەبی سیاسی کردووە هەلوێست بنوێنن بۆ ڕاگرتنی ئەم چاوشەکار و هەڵمەتەی کەوا پارتی دیموکرات پارتی دیموکراتی کوردستان دەستی داوەتیە چونکە ئەمە لای خەڵک جێی قەنەعەت نیە وەک بە خەڵک بڵێن هەنجوین تاڵە. بۆیە داواکارم ئەم هێرشانە ڕابگرن. ئەجینە من تەسەوری ئەوە دەکەم هەلوێستی عەفەوی لەلایەن جەمارەوە ڕوودا. ئەو خزمەتەی لە ماوەی دوو ساڵی ڕابردوو پارێزگاری کەرکووک و ئیدارەی پارێزگا بە شارەکەیان گەیاندووە زۆرێک لە لایەنەکانی تری نیگەران کردووە بەوەی بەم ماوەکە مەشاری کەرکووک لە ڕووی خزمەتگوزاری و ئاوەدانیەوە خەریکە دەگاتە شارەکانی تری هەرێمی کوردستان. ئەمەش وای کردووە لایەنێکی دیاریکراو هێرشی ڕاگەیاندنی بەردەوام بکاتە سەر خودی دکتۆر نەجمەدین کەریم و یەکێتی نیشتیمانی کوردستان لە شارەکە. سەرۆکی لقی کەرکووکی سەندیکای پارێزەرانی کوردستانیش ڕای دەگەیەنێت ئەم جۆرە هێرشە دەچێتە بواری تەشهیرەوە و پێویستە بە زووترین کات ڕابژیرێت کە یەکێتی نیشتیمانی کوردستان خەمخۆری هەڵوێستێکی یەکگرتووە لە شاری کەرکووک و خەمخۆری خطابێکی سیاسی یەکگرتووە لە شاری کەرکووک و بۆیە ئەبێ ئەوەی سیاسەتە چاوشەکاری کە لەلایەن پارتی دیموکراتی کوردستانەوە کرێ بۆستێ چونکە کارەکانی بەڕێز دکتۆر نەجمەدین لە شاری کەرکووک خۆی لە خۆیدا بەڵگەی حاشە هەڵنەگرن کە خزمەتی گەیاندووە بەسەرجەم پێکاتەکانی شاری کەرکووک وە ببێت جیاوازی جگە لەوەی کە بەڕێز دکتۆر نەجمەدین جیاوازی نەکردووە لە بین حزبە کوردستانەکانە لە شاری کەرکووک لەگەڵ ئەوەشا جیاوازی نەکردووە لە بین سەرجەم پێکاتەکانی شاری کەرکووک. بۆیە ئەوتومەتانی کە ئەکرێتە پاڵ یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک لە ڕووی یاساییشەوە تومەتبەخشینەوەیە و ئەچێتە بواری تەشیر و قەسفەوە. بۆیە ئەبێ ئەو سیاسەت چاوشەکاریە کە لە ڕێگای عەلامی پارتی دیموکراتی کوردستانەوە ئەکرێتە سەر یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک و بەتایبەتی بەڕێز خودی جەنابی پارێزگار دکتۆر نەجمەدین کەریم سیاسەتێکی چاوشەکاریە و ئەبێ ڕابوەستێ توانیەتی گۆڕانکاریەکی ڕیشەیی لەم شارە ئەنجام بدا. ئەو شتانە بەرچاوی هەر هەموومانەوە دیارە لە هەموو بوارەکانە ئەو دەستی ئاوەدانی پێگەیشتووە لە بواری جوانکردنی شار، لە بواری شەقام و ڕووناکردنەوە و لە بواری باخچە و ئەمانە هەمووی خەڵک درکی پێکا و هەستی پێکا و بەڕاستی ئەم ئاوەدانکردنەوە شوێنێکی لایەنێکی معینی نەگرتووە. تەنانەت هەموو منتیقەکانی گرتووە بە عەرەب و بە تورکمان و بە کورد و ینی جیاوازی نەکراوە لە بین نەتەوەکان، جیاوازی لە بینی لایەنەکان، ئەو جیاوازیانە نابینی. لاوان و خوێندکارانی شاری کەرکووک پشتیوانی خۆیان بۆ پرۆژە و خزمەتگوزاریەکانی ئیداریی پارێزگای کەرکووک دەرەبڕن.